سیستمی کاروان دستی پیکردو یک لیتر بنزین با اتومبیلی تاکسی پاس با 450 دینار دفروشت و با اتومبیلی تایبتیش با 800 دینار. فضل شفیق بروبری هابی برمنوتی کانی با کوریش رایگیان پیز مزی خانی علی لشارکه با اتومبیلی تایبت و پیکاب ترخان کرانو پیز مزی خانی حکمی با تاکسی و پاس ترخان کروا که به نرخی 450 دینار بنزینان پیاده دریا. او که دو بنزی خانش ترخان کروا با اتومبیلانی کاروانیان نیا. با بریاری دارو انزومانی پارزگای کرکوگلم رو دست کرا با دابش کرنی بنزین با کوبون با پی بریارکا شوفرانی تاکسی و پاس بنزین با نرخی 450 دینار لپینز بنزی خانی شارکا ورده گرنو اوتومبیلی تایبت و پیکابیش با 100 دینار با کوبون بنزین ورده گرن لطور چیوش ده هر یکال لبریو بری حوبی برهمنو تکانی با کرو ربارتا اندامی پرنمانی عراق تنویزگیشی دابش کرنی بنزینی هم بسر کرده و لە کوالیتی و چۆنێتی دابەشکردنی بەنزینەکەیان کۆڵێوە ئێستا کوالیتی ئەو بەنزینە ئەوەی کە لە مستەودع تێکەڵەکرێ زۆر زۆر باشە ئێستا خۆم سەردانی بەنزینخانەکانم کرد وهەروەها ئەو بەنزینی کە لە مەحەتە حکومیەکان هەیە بەنزینی دۆڕەیە ئەوەش دەرەجەیەکە بە نرخی 450 دینار دابەشەکرێ بەسەر شۆفێری تەکسی و کۆستەرەکان جارێک تر ناهێنین کەرکووک تووشی کێشە بێ ئێستا ڕێگاکان کراوەتەوە ولو او رجی که است دعای نه ولی بغض زور زور کما بس اتوانین است الان وقتی بشی تاکسی کان و کوستر کان بدین دی ل ده تو دا پیمانی اند دا کزیادی کرد و من کزیادی اند کرد اوسا اما شتوانین همو کرکوک بگرین و ل همو بنزی خانه چهار موظفی من تو زد دانشتوه خویان تصرف کن خویان وکو کنم ما محطه اهلی کن کنم ما محطه چی حکومیه ئەرکی سەرشانی خۆمانە چاودێری مؤسساتی و ئیشوکاری حکومەت بین بۆیە هاتوین ئاگامان لە ئەم پرۆسەیە بێ لە نزیکەوە بزانین وەکو پێویست ئەڕواتە ڕێوە هەموو لایەک پێی دڵخۆشین بەوەی کە توانرا نرخی بەنزین کەم بکرێتەوە و ئەوەشی کەوا زیاتر دڵی خۆشکردین نرخەکەی لە حکومەتی هەرێمی کوردستان بە سەد دینارش کەمترە واتە سەد دینار لە ئەو نرخی حکومەتی هەرێمی کوردستانش کەم کراوەتەوە لە بەرامبەریشدا شۆفێرانی شارەکە ستایشی ئەم بڕیاری ئیداریی پارێزگاکەیان کردو بانگاوێکی گرنگ بۆ چارەسەری گرفتی بەنزین ناویان برد زۆر دەستخۆشی لە بەڕاست پارێزگاری کەرکووکەکەم بۆ ئەم هەنگاوەی لەبەرەوەی ماوەیەکی زۆرە بەنزین نادەتە ئەم شارەوە بەنزین زۆر گران بوو زار زۆر زۆر سوپاس هەنەکە ئێمە سێ دانەمانگە ئێمە بە گرانێ کڕین ینی ئەو پارەیە کە بە گرانێ کڕین لە هاوڵاتی ئەسەنی ئێمە حیساکە بە 450 دینار ینی سەرێکی ماقولە ئێمە وەکو تەکسی ئەتوانین هاوکاری خەڵکیش بکەین ئەتوانین ینی ئەگەر بێت و نەفەرێ بەس لەو جا بە 500 دینار بوو حیساکە داخلی هەموو بە 3000 دینار بگەڕێ سێچاکمان بینی ئینشەڵا گەلێ سپاسی کاک محافزەکەین و سپاسی گەلاکەین و گەلێ مەمنوون براکەم وەڵای زۆر باشە بە 450 بۆ ئێمە بۆ نەفەرش باشە ئیشەکەی نەفەر پێلی 500 بۆ 300 سەرەکە ئەلێ زۆرە خەڵکی نیەتی لە چۆ بێنە ئێستا بە 450 کە بێ پێی بلێ 3000 سەرەکەوێ خەڵکی 450 حێزە یعنی حێل ممنوع من المحافظ جدا ئێمە زۆر سپاسی پارێزگاری کەرکووک دەکەین کە نرخی بەنزینی کرد بە 450 دینار ئێمە ماوەیەکی زۆرە کارمان نەکردووە چونکە 1250 دینار نرخێکی زۆر بوو بەڵام ئێستا نرخەکە زۆر باشە و هەم ئێمە و هەم خەڵکیش لێ سوودمەند دەبێت نشکر محافظ نجم الدین على المبادرة مالتا زين يما زور سپاسی پارزگاری کرکوک دکین بو ام بریاره براستی بریاره کی زور باشه و خزمتی کی زور به هاولاتیانی کرکوک دکات منین على البنزین های سعر سار انا فرق انا پیشوتر بنزین به 1350 بو هی سودی بو من نبو نمان دتوانی کار بکین بلام 450 دینار نرخی کی زور باشه و زور سپاسی پارزگاری کرکوک دکین هر لسر راس پردی پارزگاری کرکوگلم رو فروشنی بنزین لسر زادگان قدق کراو ڕێگا بە هیچ کەسێک نادرێت لە دەروی ڕێنمایەکان بەنزین بفرۆشێت ئەو بەنزینخانە حکومیانەی کەرکووکیش کە بەنزین بە نرخی 450 دینار بۆ ئۆتۆمبیلی تەکسی و پاس دابەش دەکەن بریتین لە دەی نیسان و شەرقیە و باوەگوڕگوڕ و عوقبە بن نافا و ئەندەلوس هەروەک ئەو بەنزینخانانەشی کە بە 800 دینار بەنزین بۆ ئۆتۆمبیلی تایبەت دابەش دەکەن هەر یەکە لە زابلەئەسوەد و خەزرا و دۆمیز و ئەزیقا و تاهر و شەهبا و براسا و لەیث و کەرکووک جەدیدە و فارس و سویسن هاوکات بەنزینخانەی ئەڵماس و وائل و ینبوع و تازە و ساڵحی لە ڕێگەی هەولێر بە نرخی 1250 دینار بۆ ئەو کەسانەی کۆبوونیان نیە بەنزین دابەش دەکەن بڕیاری شالەسبێەوە دە بەنزینخانەی دیکا لە دەرەوەی کەرکووک دەست بکەن بە دابەشکردنی بەنزین کە ئەوانیش بەنزینخانەی نەورۆز لە ڕێگەی سلێمانی و لەیلان و دارەمان و گەڵۆزی و کەلوور و ئاسۆ لە دووبزو عومەر بن عاسی لە داخوق و خاڵخاڵان و شوان و بەنزینخانەی تازەن کاروان محەممەد کەناڵی ئاسمانی کەرکووک اداره پارێزگای سلێمانی بەناو نیشانی پێشمەرگە بە